پۆدکاستی هزر بەخێر بێنەوە بۆ زنجیرەیەکی تر لە پۆدکاستی هزر سەر بە ناوەندی هزر بۆ زانست و فەلسەفە لەم زنجیرەیەشا باس لە زانست دەکەین لەگەڵ پەیوەندی زانست لەگەڵ تاکی کوردی تاکی کوردی چ پەیوەندیەکی لەگەڵ زانستا دروست کردو بەشێکی گشتی زانست لە کۆمەڵگای کوردیە لە کاتی ئێستامانە چۆناهیە بۆ مەبەستەش میوانداری برای ئەزیز و خۆشەویست کاک ئەلەند ڕزگارمان کردووە کە سەرنووسەری گۆڤاری زرگەیە بۆ زانست کە گۆڤارێکی زانستیە و هەروەها نووسەرە لە بەشی زانست لە ماڵپەڕی کوردڕاوم. بەخێر بێی کاک ئەلەند گیان زۆر سپاس بۆ کاتەی کە بێم ببەخشی. قوربان کاک کامۆ گیان زۆر سپاس بۆ ئەم دەرفەتە لە پۆدکاستی هزر کە بە گونجاوتان زانی بەشدارم لە بابەتێکی وەها گرنگە و ئەوەی کە ئەو بابەتێک کە هەڵتان بژاردووە کە لە ئێستاوە بڕیارە گفتوگۆی لەسەر بکەین بابەتێکی یەکجگار گرنگە بابەتێکە کە لەم ڕۆژانە بە دەگمەن ینی ئاوڕی لێدرێتەوە سەرنجی لێدرێ بە شێوەیەک لە شێوەکان کە کاریگەریەکەی ڕەنگە لە پاش چەند ساڵێکی کە یاخود لە ئێستا کاریگەریەکانی دەرکەوت بێت. ڕاستەکەی و تۆ زۆری ژەنووسی دەربارەی حاڵی زانست و بۆ کێشە زانستەکانمان چین یعنی و باس لە مێژووی زانستیش زۆر ئەکەی بە تایبەتی لە ئەلکیمی کیمیای کۆن ئینجا بۆیە وابزانم ئەوانە هەمووی پەیوەستن و پەیوەندیان هەیە بەوەی بۆ لەم حاڵەی ئەمڕۆین لە زانستا بە تایبەتی لە کۆمەڵگای کوردیە بەس حەزەکەم لەوەوە دەست پێ بکەم سەبارەت بە گۆڤاری هزرگە ئەگەر هەنێکمان پێ بڵێ سەبارەت بە گۆڤاری هزرگە و ئێستا ڕاشگیراوە بۆ ماوەیەک پشووتان هەیە وابزانم و جارێکیشان بابەتێکتان بڵاو کردبووە کە ڕەخنەتان لە دەزگای چاپ و کتێب فڕۆشیەکان ئەگرت لەوەی کە گرنگی نایەن بە گۆڤاری زانستی و تەنانەت گاڵتەیان بە گۆڤاری زانستی ئەم ئەمە چۆن؟ سپاس دەکەم گۆڤاری هزرگە کە وەکو لە ماوەی پێشوودا پێنج وەرزی لێ دەرچوو گۆڤارێکی زانستی هەمەڕەنگ بوو ئاوڕی لە هەموو بابەتە گرنگانە ئەیایەوە کە لە ئێستامانە لە زانستی مۆدێرنە کاری لەسەرەکرێەوە بەرەو پێشبردنی بەرەو پێشچوونی بەخۆوە بینیوە بە کۆی گشتی ئەوە بوو کە گۆڤاری هزرگە زیاتر هەوڵی ئەوەیە کە تاکی کورد تاکێک کە تا ئێستا بەرکەوتین لەگەڵ زانستان نەبووە ڕەنگە ئێمە ئێستا هەمومانە زانین کە کتێبخانەکان ڕەنگە بە هەموویەوە بیسی کتێبێکی زانستیمان هەبێت یاخود چل پەنجا کتێبێکی زانستیمان هەبێت بەڵام ناکرێت ئێمە بەهۆی ئەمانەوە بڵێین ئێمە بەر زانست کەوتوین بەڵکو ئەکرێت بڵێین بەر ئەو زانستە کەوتوین کە خۆرئاوا بۆ ئێمەی ڕەوانە کردووە یاخود لە شوێنێکی دیکەوە بۆ ئێمە ڕەوانە کرا و ئێمە ئەیخوێنینەوە یانی بەرکەوتنی ئێمە بۆ زانست لە ئێستایا زیاتر بەرکەوتنێکی ڕووکەشانەیە و بەرکەوتنێکە کە لەگەڵ هۆشیاری زانستیا ناڕۆینە پێشەوە کە ئەمەش لە کۆتاییا بۆ خۆی کارەسات ئەخوڵقێنێ لەبەرئەوەی ئەگەر بێت و ئێمە نەتوانین لەگەڵ هۆشیاری زانستیا بەرەو پێش بچین و بەرامبەر بەو هۆشیارێ ئێمەش بتوانین نەتوانین بڕۆین ئەوە لە کۆتایی ئێمە ناتێگەیشتنێک ناتێگەیشتنێک ڕوئەیا لە نێوان ئێمە و ئەو پێشکەوتنانی کە ڕوئەیەن و لە دواجاریشا ئێمە ئەبینەوە بە بەکاربەر ئێمە ئەبینەوە بە بەکارهێنەری ئەو ئامێر و ئەو کەرەستانەی کە زانست لە شوێنێکی دیکە بەرهەمی ئەهێنێ زانایەک بەرهەمی ئێنێ ئێمە ئەبین بە باشترین شوێن و باشترین بازار بۆ بڵاوبوونەوەی ئەمە جا بۆ ئەوەی بۆ ئەوەی کە ئێمە درک بەم هۆکارانە بکەین درک بەم ڕووداوانە بکەین درک بەم کێشانە بکەین بە پێویستمان زانین کە گۆڤارێکی زانستی هەبێت و ئەوە بوو گۆڤارە زانستەکە زیاتر هەوڵی ئەوەی ئەدا کە چۆن بڵین گەنج زیاتر بەرەو پێش بخە ینی ئەو کۆمەڵە گەلێمە ئێسا وەکو خۆشتان ئاگادارن کە کۆمەڵە گەنجی زۆرمان هەن کە هەموان بەتوانان هەموان ئارەزوی ئەویان هەیە لە بواری زانستا کار بکەن یاخود لە بواری زانستا بنووسن یاخود شتێک بڵاو بکەنەوە کە حتممە بەم بڵاوکردنەوەش هێندە ئاسان نییە پێویستی بە پێداچوونەوە و سەرنجیان و وەکو کاری گۆڤار کە خۆشتان ئاگادارن کاتێک نووسینێک دەنێرێ دەبێت بەسەریا بچێتەوە و هەندێک هەڵسەنگاندنی بۆ بکرێ و لە پاشانیشاوە ئامانجی گۆڤاری هزرگە بوو ڕاستەکەی ئەوەی کە هیچ نەبێت تاکی کورد بە جۆرێک لە جۆرەکان لەگەڵ گۆڤاری زانستیا ئاش بکاتەوە چکمەوەی کە ئێستا ئێمە ئاگادارین دوو گۆڤاری زانستیمان هەیە یەکێکیان گۆڤاری هۆژینە هەڵە نەبم بەڵێ بەڵێ لە ڕۆژهەڵاتە هەرچەنە لێرە ژەیە بەڵام ئەوەیە بە شێوەیەک لە شێوەکان تاکە گۆڤارێک ناکرێت. بۆ هەر چوار پارچەکە بڕوات یعنی مەبەستەکەم لەمەیە و گۆڤاری هزرگەش هەر لە هەمان ئەو پێناوەیە دروست بوو و ئەوەی کە بۆ ماوەیەکی کاتی کە ئێمە ئێستا وەستانومانە ڕاستەکەی چەند هۆکارێکە بوو مەسەلەن لەوانە سەرتا گۆڤارەکە کە گەشتی ژمارەی پێنجەم وەرزی پێنجەم لە دوای ئەوە پێمان وابوو پێویستمان بۆیە جارێکی دیکە خۆمان ڕێکبخەینەوە جارێکی دیکە خوێندنەوەیەکی نوێتر بۆ ئەو ڕووداوانە بکەین کە ڕووەیە و هەروەها بە شێوەیەکی نوێتر گۆڤارەکە دووبارە دەست پێ دەست پێ بکەینەوە و بۆ پرسیارێکی دیکەتان ئەوەی کە ناوەندە ئەکادیمیەکان یاخۆ کتێبخانانی کە لە ناو ئێماگەر بین زیاتر باسی ناو شاری سلێمانی بکەین لە ناو شاری سلێمانی ڕاستەکەی کێش کێشەکە ئەوەیە کە مەسەلەن کاتێک ئەچیت بۆ لای کتێبخانەیەک یاخود چاپخانەیەک پێڵی من گۆڤارێکم هەیە ئەو ئەڵێ باش بەڵام باشەکەی ئەو لە کوێوەیە باشەکەی ئەو لە بازارەوەیە ئەو سێری بازارەکە ئەو پێی وایە ئەگەر بازار ئەم داخوازی نەبێ ئەم ناتوانێت چاپی بکات ئەم ناتوانێت ئەم زەرەرە لە خۆی بگەێنێت واتە بە کورتەکەی کتێبخانەکانی ئێمە شوێنێکن بۆ دەستخستنی سەرمایە نەوەک بۆ ئەوەی کە کتێبێک چاپ بکە بۆ ئەوەی کە سوودێ بگەێنێت بۆ ئەوەی کە لە پێناو ئەوەیە بێت کە کۆمەڵگەکەی ئاش بکاتەوە لەگەڵ هۆشیاریەکە یاخود لەگەڵ معریفەیەکی پێویستە بەڵام خۆشحاڵانە ببورە خۆشحاڵانە مەسەلەن ژمارەی یەکەم ئەوە بوو مەسەلەن دکتۆر تەها ڕەسوڵ هاوکاریەکی باشی کردین ئەو لەسەر ئەرکی خۆی بۆی چاپ بووی بە چاپ گەیانین بەڵامی تر لە پاشان داوە بوو هیچ دەستگایەکی وەها نەبوو و کۆرۆناش هاو بەسرە ئیتر بۆیە کارەکەمان وا لێکردەوە واشمان پێ باش بوو بۆی نەچینە ژێر ژۆنەڵی سپۆنسەرکاری و هینی لایەنداری و ئەمانەوە بۆیە سەربەخۆیانە ئەو کارەمان کرد کە پێم وایە تا ڕادەیەک سەرکەوتوو بووین لەوەیە کە بە شێوەی ئۆنلاین بڵاومان کردەوە و پێم وایە شتێکمان کرد ینی کارێکمان کرد کە ببێتە هۆکارێک بۆ گۆڕانکاریەک بۆ ئەوەی کە هەر دوور نەڕووین مەسەلە لەم ماوەیانی پێشووە چەنەها کەس ئەین لە دوای گۆڤارەکەی ئێمەوە نەبێ بە قسەیەکەوەی کە بڵین گۆڤارەکە بوو بەهۆی ئەوەی کە ها چاولێکەری لە ئێمە بکەن نا ئێمە حەدی ئەومان نییە بەڵام مەبەستەکەی من چیە لێرە ینی کاتێک کە فێرخوازێک لە زانکۆی ئەبینێ فێرخوازێکی هاوڕێی گۆڤارێکی هەیە خزمەت بەو شەش کۆلێجی زانستە ئەکا کە هەیە و لە پاشانیشا بۆ دەرەوەی زانکۆکە و بۆ هەموو کوردێک کە بوونیان هەیە و هەموو کەسێکی دیکە کە ئارەزووی فێربوونی زانست و تێگەشتنی هەیە مەسەلەن لە بەشی ئەدەب بەتەما بوون کە هەر فێرخواز گۆڤارێک بەرهەم بێنێت واتە بەم شێوەیە شتەکان لە ئێستا خۆی یەک کێشەی تری ژەیە بۆیە ئاوا خوێنەریشمان کەمە بە تایبەتی لە گۆڤارە زانستیەکانە یعنی دیدگایەکی زۆر زۆر غەڵەتمان هەیە بۆ زانست لە کۆمەڵگای کوردی ئەسا من هەر ئەگەر ئەزمموی خۆم وەربگری یانی من لە کۆنا پێش ئەوەی بێمە ناو خوێندنەوەی زانستەوانە و کە لە ڕادیۆوانەوە کە ها ئەیانوت بەشی هەواڵەکان ئێمە هەواڵی وەرزشە ئابووریە دواتر بەشێکیان داناوە بۆ زانست بەشێکی زۆر ڕووکەشگەرایی بۆ نمونە وەڵا تەماتە بۆ گورچیلە باشە و ئیتر بەس زانست لەم فۆرمەیە تێگەشت ئەوەیە وە ستێرۆتایپێکی غەڵەت هەیە بۆ بۆ کەسێک کە خۆی خەریکە بە زانست بە زانست و خوێندنەوە لە کۆمەڵگای ئێمە ئەڵێ فڵان کەس شێتە بێ یان فڵان کەس چوزانم وەکو ئەو زانایەک یەتە بەرچاو ئەوەی بینە سپیەکەی لەبەر کردووە لە مختەبەرێک یا شتی پیا دەقێتەوە یعنی ئەو دیدگایە ئەو پێناسە غەڵەتانەمان هەیە بۆ زانست یان زۆر شت بە ناوی زانستەوە کرێت لە کاتێکا زانست نین وەکو ئەوەی ئەستێرە گرتنەوە و نوشتە گرتنەوە و ینی پیاگە بۆی و نوشتاگرنەوە بە شێوەیەکی زانستی یان پیاوێکی کەسێکی تر هەیە هەم ڕایەنەری گەشەپێدانی مرۆیی هەم جادوو بەتاڵەکاتەوە هەربی جنۆکەکانەکە هەر بە جدی چیرۆکەکانی خۆی بڵاگات دەڵێ من دژی جنۆکەکان جەنگ کۆ جەنگەکەم و نازانم چی ئەو کەسانە سایکۆسۆماتیکیان هەیە کەچی بە زانا ئەیان ناسین لە کۆمەڵگای خۆی کێشەکانەوەیە ینی کاکامۆ مەسەلەن ئەنی دکتۆر هەیە لە ناو زانکۆیە خۆی لە بەشی پزیشکی و گەشەپێدانی مرۆیشەکە ینی کۆمەڵگەی ئێمە کێشەیەکی هەیە پێی وایە ینی کاریگەری گەشەپێدانی مرۆی زۆر بە تەواوەتی دەرکەوتووە لە کۆمەڵگەی ئێمەیە لە کۆمەڵگەی ئێمە لە ئێستا هەر تاکێک خۆی بە سەرۆکێک ئەزانێ پێی وایە قسەی خۆی ڕاستە واتە تووشی جۆرێک لە مطلق گەرایی هاتوون جۆرێک لە لەوە هاتووە کە تاکێک پێی وایە کە ڕاستی ڕەها لای ئەوە تێگەی پێی وایە ئەم کە گەشەپێدە گەشەپێدانێکی زۆر باشی بەخۆیەوە بینیوە و کامڵ بووە و کاتێک ئەم هەستی بۆ دروستەکەن ئیگۆیەکی زۆر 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 بەرز لە خۆی لە خۆیان ئەبینێتەوە و ئەمە ئەمە ڕوویە ئەمە ئەمە کە ڕوویاتی کارەسات ڕۆیان تۆ کاتە تاکەکانە لە یەکتری چۆنەڵێن توندوتیژی دروستە بێت بە جدی ینی دوو تاک لە یەک شوێنە کە پێیان وابێ هەردووکیان ڕاستن ئەمە بۆ خۆی ئەم ڕاستی ئەگەر بەپێی میتۆدێکی زانستی بێ بەپێی تاقیکردنەوە و سەرنجدان و ئەو ڕێکاریانە دەیانزانین ئەوە ئاساییە باشە بەڵام ئەگەر تۆ بە شێوەیەکی خورافە بێ بە شێوەیە کە پێ وابێت هەر لە خۆتەوە تۆ پێ وابێت ئەم قسە ئاوایە پێت وابێت کە ماست ڕەشە ئەمە پاشا ئەمە لە کۆتاییە بۆ خۆی کارەساتێکە خوڵقێنێ. دروستە ئەگەر نەشزانی بۆ ینی کە بە کێشەکە ئەوەیە تۆ بانگەشەیە بکەی و نەزانی بۆ ئەیکەی بەس ئەوەیە بڵێی من حەزما لەوەیە وەکو بڵێی من حەزم لە تامی ڤانێلا کەواتە چۆنڵی flavor ی ڤانێلا خۆشترینە لە خۆشترین تامە لە جیانە ڕاستە ڕاستە شتێکی زۆر subjective انەیە حەزەکەم بینە لەمەوە حەزەکەم بینە سەر باسێکی تر بە نووسینێک شبڵاو کرد بە ناوی پیرۆزی و زانست کە یەکێک لەو کێشانە دیارێکی ئەوەی پیرۆزی واکە چۆنڵی زانست لە کۆمەڵگاکەمانەوە بکە کە زانست بەربڵاو نەبێ و تێگەشتنێکی غەڵەتمان نەبێ بۆ زانست پەیوەندی نێوان پیرۆزی و زانست چۆن چۆنیە؟ ئێمە ئەگەر لە ئێستا مەسەلەن بمانەوێت باسی پیرۆزی و زانست کەین پێم وایە کە باشتر وابێت لە سەرەتایە لە پیرۆزیەوە دەست پێ بکەین و بۆ بوونی پیرۆزیش ئەمە ئەبێ بگەڕینەوە بۆ زۆر سەرەتا مەبەستم لە زۆر سەرەتا مەبەستم لەو سەردەمەیە کە مرۆڤ خاوەنی هۆشمەندیەکی زیرەک نەبووە پێی وابووە لە بە هۆکاری تەنیایی بێ بە هۆکاری ترس بێ بە هۆکاری هەر شتێکی دیکە بێ ئەو کەرەستانی کە سروشت خستوێتێ بەردەمی یاخو ئەو ڕووداوانی کە لە سروشتا ڕوویان داوە ترسێکی لە لای ئەم تاکە دروست کردووە بۆیە ئەم تاکە وای لێ کردووە وای لێ هاتووە کە خەیاڵێک بۆ خۆی دروستکە شتێک بۆ خۆی دروستکە کە ئەمە خوداوەندێکە کە ئەمە دەسەڵاتێکی بان سروشتیە کە ئەم دەبێت بیپەرستێ و گەر بێت و ئەم نەیپەرستێ ئەوە ئەم ڕووداوانە یەک لە دوای یەک بەردەوامیانە بێت یەک لە دوای یەک ئەم ڕووداوانە ڕوو ئەدەنەوە و لە پاشانیشا مەسەلەن لە سەردەمی دواتردا ئێمە ئەگەر دیقەت بین خورافە لە هەموو سەردەمەکانە بە شێوەیەکی زۆر زۆر باش پەرەی سندووە مەسەلەن ئەگەر بینە ناو باسی بۆی بابەتەکەمان کورت کورتتر بکەینەوە لە دوای ئەمانە ئێمە چیرۆکمان هەیە مەبەست مەبەستم لە چیرۆک یاخو بابەتێکی ئەدەبی کە ئەویش ئەفسانەیە ئەفسانە تا بە چ شێوەیەک ئەچێتە قاڵبێکی چیرۆکەوە ئەویان بابێکی ترە بەڵام ئەوەی کە ئێمە ئەفسانەمان هەیە پێم وایە ئەفسانەش بەشێکە لە مێژوو بەشێکە لەو ڕووداوانی کە ڕوویان داوە و نووسەری ئەم ئەفسانەیە ئەوێ بیگەڕێت بیگەڕێتەوە مەسەلەن چەندین کتێبی گرنگمان هەیە کە باس لەم بوونی خوداوەندانە ئەکا مەسەلەن نهێنی گەورەی عەشتار ئەوەی فیراس سەواح کتێبێکی یەکجار گرنگە بۆ باسکردن زەروانی لە سەردەمی مێخوداوەندی لە پاشان ئەو گلگامێشمان هەیە کە نێرخوداوەندیمان هەیە و لە دوای ئەمەشا شەڕی خوداوەندەکانمان هەیە کە لە سەردەمی عەباسیەکانە پێم وایە کاتێکە شوێنێک داگیرەکەن ئیتر خودای ئەو شوێنە لاواز دەبێت کە ئەم خودایە لاواز بوو ئەوە خودای ئەم خودای کە عەباسیەکان ئەیپەرستن ئەو کاتە ئەم حکومەکە و لە پاشانیشە ئەوەیە کە هەمومان ئەیزانین ئیتر ئاینەکان یەک لە دوای یەک یەن بەڵام لەم ڕێگەیەوە ئەگەر ئێستا بینە سەرەوەی بڵین پیرۆزی چییە پیرۆزی ڕاستەکەی ئەوەیە کە پیرۆزی دەکرێت هەر شتێک بێت کە مرۆڤ باوەڕێکی مطلق و ڕەهای پێی هەبێت باشە و پێی وابێت کە نییە تەنها ئاین و بابەتە ئاینەکانیش بێ ئەکرێ ئێمە شتانێکیش پیرۆز کەین زیان بە زانست بگەینە دەرە ئاینیش بن وانە بەڵێ بەڵێ بەڵێ. بەڵێ ڕێک مەبەستم لەوەیە ینی مەبەست ناکرێت پێم وایە ناکرێت کە پیرۆزی تەنها و تەنها لە ناو ئایینا قەتیس بکرێت چکم ئەگەر دیقەت بین بەشێک لە ئایدۆلۆژیاکان بەشێک لە بابەتە سیاسەکان بەشێک لە تەنانەت خودی زانستیش ئەگەر بێت و خودی لە ناو زانستا بە شێوەیەکی مطلق گەرایی و ڕەهایی و و بە شێوەیە کە بە چاوی ڕەخنەوە لێی نەڕوانرێت بە هەمان شێوە تووشی جۆرێک لە پیرۆزیە بێتەوە کە ئەمە بۆ خۆی کوشندە ئەبێ بۆ زانست واتە بەو شێوە بەو شێوە چۆن بڵین باوەی کە هەیە مەسەلەن لە کۆمەڵگەی ئێمەیە ینی لە ئێستاە زانست بەلای بەشێک لە ئاتایستەکانەوە با بڵین بەشێک لەمانەوە بووە بە پیرۆزیەکی گەورە واتە کاتێک کە مرۆڤێک ڕەخنە لە زانست دەگرێت پێی وایە کفرێکی کردووە ئەمە کارەساتە یعنی لە هەردوو چۆنەوەی لە شەبەنگەکەیە لە هەردوو لایەنەکە یعنی هەم ئەگەر کەسێ بڕای بەخواویان بڕای بەخواش نەبێ ئەکرێت زانست یان نازانست پیرۆز بکەن اینجا کێشەکە ئەبێتە پیرۆزیەکە نەک ئەو کەسە بۆ منە هەڵگری چ بیر و باوەڕێکە بۆ خۆی بۆ بەڵێ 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 بزەبت جا ئەوەیە یانی کێشەکە لە پیرۆزیا چییە؟ پیرۆزی ئەبێتە هۆکارێک بۆ جێگیربوون، ئەبێتە هۆکارێک بۆ نەگۆڕی، پێت دەڵێت تۆ ئەمە پیرۆزە، مادەم شتەکە پیرۆزە کەواتە ئەم شتە کە پیرۆز بوو کەواتە خاوەنی دەسەڵاتێکی بان سروشتیە، کە دەسەڵات خاوەنی دەسەڵاتێکی بان سروشتی بوو کە مەسەلەن لەم دەسەڵاتەوە پیرۆزی بەمە بەخشراوە باشە ئەو کاتە ئەم شتە کە ئێمە هەمانە ئیتر ناوی هەرچیەکی لێنین نامۆ ئەبێ کاتێک کە تۆ نامۆ بی نامۆ ئەبی بەو سروشتی کە تایە نامۆ ئەبی بەو شوێنەی کە تایە تووشی جیاکاری ئەبی تۆ لەگەڵ ئەوانی دیکەیە مەسەر لە نێمە وەکو لە وتارەکە باسم کردوە لە بەشی پیرۆزیە مەسەلەن ئێمە چەندین شتمانێ گردردونی پیرۆز مرۆڤی پیرۆز کرا و جستەی پیرۆز کرا و تەنانەت بەشە پیرۆزەکان هاتون ئەخلاقیش بە شێوەیەک لە شێوەکان پیرۆز کراوە کە لە پێش ئەم پیرۆزیەوە ئەخلاق خۆی بوونی هەبووە بە شێوەیەکی زۆر بەربڵاو و ینی قسەی لەسەر کراوە پێش ئەم ئاینانە پێشەوەی کە مەسەن ئاین کاتێک کە قسە لەسەر ئاینەکرێت باس لەوە ئەکرێت کە ئاین ئەخلاقی داهێناوە بە شێوەیەک لە شێوەکان باری کۆمەڵایەتی و ژیان و ڕەوشی مرۆڤی چاک کردووە بەڵام ئەگەر ئێمە دیقەت بین ئەگەر ئێمە گەڕانێکی بۆ بکەین چۆنەڵی لێکۆڵینەوەیەکی بۆ بکەین دەرەکەوێ ینی لە پێش ئەم ئاینانەوە ئەخلاق هەر هەبووە و هەر ئەشبێت واتە پەیوەست نییە بە تەنها ئاینێکەوە. ڕەفتارێکی ڕەفتارێکی نیورۆسایکۆلۆژییە بەڵام بەس لە هەمان کاتا مەسەلەی ئەخلاق من کێشەیەکم لەگەڵ فەیلەسوفەکانیش یعنی دوور لە دینیش هەنێ فەیلەسوفێک کە یعنی بێ ئاینیش نەدادای یەک کێشەم لەگەڵ ئەوانی شایەوە ناڵێن نابێ زانست تەداخولی هەنێ بابەت کا لەوانە ئەخلاق بۆ نمونە یان ئێستاتیکا و نازانم چی ئەمەش خۆی بۆ خۆی کێشەیەکی ترە بەڕای من بەڵام هەر سەبارەت بە پیرۆزی نەک تەنها زانستی شانی من بەڵگفیلمێکی بەڵگەنامەیم بینی لەسەر سینەمای کۆریای باکوور حاڵی سینەما لە کۆریای باکوورە خۆ دەزانین کۆریای باکوور وڵاتێکی زۆر داخراوە جا باوکی کیم جۆنگ ئون وابزانم کیم ئیل سونگە یان کیم جۆنگ کیم جۆنگ ئیل یان کیم جۆنگ کیم ئیل سونگە یەکێکیانە پێش ینی کیم جۆنگ ئونی ئێستا کتێبێکی نووسیوە بە ناوی لەسەر هونەری سینەما جا دەرهێنەرێکم بینی ئەیوت من پێشەوەی هەر فلیمێ دەرکەمەوە کتێبە سێ جارە خوێنمەوە لەوەوە من فلیمەکانم دەرێنم یعنی کۆمەڵێک خاڵی ئێستاتیکی زۆر کۆن و بێمانای تایە کە ئەبێ سینەما چۆن بەکار بێنرێ و ئینجا تەنانەت کۆریای باکووریەکان وا یعنی بیرەکەنەوە کە ئەمە کیم کیم ئیل سونگ بووە بۆ نمونە مەشهەدی سێ گۆشەی و ئەمانەی داناوە بۆ نمونە نەک لە گۆشەیەکەوە تەنها کامێراکە لە دوو سێ گۆشەوە بۆ نمونە گفتوگۆی نێوان دوو کەس پیشان بۆ ئەمانە جا بێجگە لەو کتێبە هەزار و شتێک کتێبی نووسیوە سێ هەزار هەزار و شتێک کتێبی نووسیوە لە لە بواری خاڵبەندیە لە بواری ئەمانەیە جا ئەم بوارانەی کە ئەم نووسینی تیا کردو لەوانە بۆ نمونە بواری هونەر هەم بواری زانست ئەم بوارانە هیچ پێشکەوتنی تیا بەدی ناکرێت لە کۆریای باکوورە لەبەرەوەی پیرۆزیان کردو ئەو کتێبانە یعنی. وەکو ئینجیلی سینەما وایە لە کۆریای باکوور هەر کەسێکیش لەمە لابات یعنی تۆ چۆنڵی گوناحێکی زۆر گەورە و کردو ئەکوژری لەسەری. ڕاستە ئەو کاتە ئەگەر لاش بات مەسەلەن پێیان وایە وەکو چۆن ئێمە هەمومان بیستومانە ینی یابێل ئەوێ ئەو شوێنە چۆڵ بکە یاخود ئەوەیە مەسیرەکەی دیارە لە کۆتایە چی لێکرێ. هەر چۆڵبوونیشی نییە هەر یەکسەر لە کۆری باکوورە هەر مناقەشە لەگەڵ ناکەن ڕێک یەکسەر ڕخە پێوان کوری باکوور شتی زۆر زۆر سیر سیری تیا ڕۆیا بەس مەبەستم یعنی ئێستا بۆ منە ئەو نیزامە تێیە تەنانەت نیزامێکی زۆر زۆر بێ ئایینیە بەڵام لەبەرەوەی ئەو فکرە پیرۆزییە هەیە یعنی تەنانەت پیرۆزیەکی نائاینیشە و مێژوەکەی زۆر زۆر کۆنیش نییە یعنی کۆریای باکوور بووی 70 ساڵ 80 ساڵێکە هەیە بەڵام سیریکە چۆن زانست تەنها لە خزمەت یەک بنەماڵەیە بەکارێنرێ بۆیە وڵاتێکی زۆر دواکەوت و زۆر خراپ حاڵی زۆر خراپ تەنانەت هەنێ لە کۆڵینەوەیە کە لەبەرەوەی خواردنی باشیان نییە خەڵکەکەی خواردن ناخۆنەوانە باڵایان دوسێ ئینج کورتتر بۆتەوە وەک لە کۆریای باشوور ئیترەوە حاڵی پیرۆزی چی چ بەڵای بەسەر بەشەرایە کێشەکە ئەوەیە مەسەلەن کاتێک کە هەر کۆمەڵە نمونەیەگە بە کورتی بە شێوەیەکی زۆر کورت باسی بکەین مەسەلەن کاتێک کە ئێمە گردونمان لا پیرۆزەکرێت ئەو کاتە گردون ئەبێت بە نابێت بە شوێنێک بۆ بیرکردنەوە نابێت بە شوێنێک بۆ بەرهەمهێنانی گۆڕانکاری بۆ مانایی کە تۆ بگەڕێیت و شتی دیکەی و نوێتری تیادا بدۆزیتەوە بەڵکو ئەبێت بە شوێنێک ئەچەقێت و جێگیر ئەبێت و کاتێکیش کە جێگیر بوو تۆ هیچ هیچ شتێکی نوێ نییە و گەر شتێکی نوێشە هەبێت ئەوە تۆ دووبارە ئەچێتەوە ناو ئەم بازنە پیرۆزیە دووبارە باس لەوە دەکرێت کە ئەم پیرۆزیە باسی لێوە کراوە ئەم پیرۆزیە چۆنەڵی کاری لەسەر کراوە و بۆیە کێشەیەکی دیکەی پیرۆزی ئەوەیە کاتێک منیکی کاتێک من پیرۆز ئەکرێم ئەو کاتە ئەوە من نیم کە بوونم هەیە لە ئێستاە بەڵکو ئەوە ئەو کەسەیە کە بوونی هەبووە پێش چەندین ساڵ پێش ئێستا واتە ئەوە ئەو کەسی کە لە ئێستاە بوونی هەیە منی مردووم منێکم کە جێگیرم و وەستاوم و توانای گۆڕانکاریم نییە و مەسەلەن بۆ جەستەش بە هەمان شێوە گەر دیقەت بین تاکی کورد لەگەڵ جەستەی خۆیان ناتوانێت هیچ جوڵەیە بکە و کاتێکیش کە ئەم چۆن بڵین ئەم بەرەنگاربوونەوەی ڕوئەدا لە نێوان جەستەی خۆی و ئەو پیرۆزیەی کە باسی لێوە کراوە دواجار تووشی شۆکێک ئەبێت دواجار ڕەنگە چەند حاڵەتێکی دەرونی تایدا کار بکەن بەڵام کێشەکە ئەوەیە ینی تۆ دواجار کە پیرۆز کرای ئەبیت بە خاوەنی چەندین گوناح ئەبیت بە کارەکتەری نێو چیرۆکێک ئەبی بە کەسێک کە زۆر پێش ئێستا تۆ باسی لێوە کراوە و تۆ تاکە کارێک ئەوەیە کە خزمەت بەم پیرۆزیە بکەیت ئیتر ئایا ئەم پیرۆزیە هەر شتێک بێ کە ئێمە پێشتر وتمان و کێشەی ئەوەی مەسەلەن پێشتر قسەیەکمان کرد قسەیەکی کرد ئەوە بوو لە ناو کۆمەڵگەی ئێمەیە بۆچی زانست بەم شێوەیە کاری لەسەر نەکراوە خۆی کارەساتەکە لێرەیە مەسەلەن لە ناو کۆمەڵگەی ئێمەیە تاوەکو ئێستا هیچ دابڕانێک ڕووی ناوە دابڕانێکی ئیستمۆلۆژی ڕووی ناوە بۆ مانایی کاتێک ئێمە لە پۆلی یەکی بنەڕەتیەوە تاکو قۆناغی دوانزەژە بڕین بەشێکی زۆر زۆر کەممان دابڕانێک ڕوئەیە بەست لەم دابڕانەوەیە بەخۆداچوونەوەیەک بێ بەوەی کایە بەسترین پرسیار ئێمە خەریکی چین ینی بەجددی ئەمە لە خۆی خۆی لە خۆیان پرسیارە ئایا چیم کردووە ئەگەر سێر بکەین تاکی ئەمە لە قوتابخانەکانە معریفێکی زۆر باوی دەرخوا دەدرێت و هۆشیاریەکی زۆر باوی دەرخوا دەدرێت بۆ مانایی کە تۆ ئەم هۆشیاریە ئەم معریفەیە هیچ زانستی نییە بەڵکو شتێکە کە تۆ کاتێک هەر بۆ نمونە پێتڵێت ئەمە دیوارە تۆ سەیریەکەی بۆ دەرەکەوێت کە ئەمە دیوارە بەڵام ئەم سیرکردنەی تۆ ڕووکەشانەیە بە شێوەیەک هیچ زانستیانە نیە لەبەروی تۆ نایت لە دیوار کۆڵیتەوە نایت تاقیکردنەوەیەک لەسەر دیوار بکەیت و لە دوای ئەمە لێرەیە کە ئەمەش ئەم حاڵەتانەمان بوونی هەیە کە تاکی ئەمە تاوەکۆ زانکۆش و زانکۆش تەواکات و تاوەکو کاتێک ئەژمرێ ئەم دابڕانە ڕوونایەت. و پێشی تاوانە کە ئەم دابڕانە ڕووبات و ئەشترسێت لێی کە ئەم تاوانە ڕووبات بەشێکی زۆریان پێیان وایە گەر ئەم دابڕانە ڕووبات ئەوە ئیتر ئەو هیچ شتێک گومڕابن و سەریان لێ شێوێ لە ژیانا و. بالضبط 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 و لە دوای ئەمە چۆن ئەم دابڕانە ڕووە ئەویش بەوەی کە بە چاوێکی ڕەخنەگرانە و بیرکردنەوەیەکی زانستیانە و تاقیکارانە لە شتەکان بڕوانی ئەو کاتە تۆ توانی دابڕانێکی مەعریفی ڕووبا لە خۆتە ئەنی کاتێک کە ئەمە ڕوویە ئەو کاتە توانیت کۆمەڵگە ئەمە لەسەر ئاستی تاک بەڵام ئەگەر هاتوو ئەم ڕێژی تاکە زیای کرد کاتە توانی کۆمەڵگە بەرەو ئاقارێکی دیکە بەری بەرەو شوێنێکی دیکەی بەریت دروستە و باسی ئەفسانەشمان کرد اینجا هەر ئەم چۆنەڵی ئەم دابڕانە مەعریفیە بۆیە ڕۆژ نایەت کێشەکە ئەوەیە ئێستا خورافەیان ئەفسانە وەڵامی هەموو شتێکە ئێستا من بڵێم باشەوە شاعیرەکان بۆچی بۆ نمونە ئیلهامیان بۆیە یان بۆچی چێژە شعرە بینن ئەڵێ ئا ئەوە میوزەکانە هاو لە ئەفسانەی یۆنان ئەو بوونەوەرانە هەبوون ئیلهامیشان ئەی باشە ئەی کێ ئەم کەش ڕێ نیشان درێم کەشتانە وەڵا خوداوەند هەیدس ئەی ئەم ئەم هەورە تریشقە بۆ ڕوایە وەڵا ئەوە خواوەند ثۆرە ئیتر بە چەکوشەکەی خۆیەوە هین لە هەورەکانێ کە ئەم وەڵامانەتە درێتێ ئیتر تەواو تۆ ناچیتە دەرەوەی وەڵامەکان ئەگەر ئەو وەڵامانە وەکو خۆی قبوڵ بکەیت ئەو ئەوە کێشە زۆر گەورەکەیە و بەردەوام ئەم شتە مردوانە ئەژێنیتەوە وەکو خۆ لە وتارەکە ئەڵێ ئەو قسەیەژەکەی ئەڵێ هەرچەند paraphrase م کردو ئەڵێ پیرۆزی بریتە لە ژیانەوەی شتە مردووەکان و کوشتنی ئەو شتانەن کە زیندونیان هێشتا چۆنەڵی بوار نەبووە لەدایک بن بەڵێ زیاتر ئەگەر ئەو مەبەسەش ڕوون کەیتەوە یعنی چۆن پیرۆزی ڕۆح ئەکات بەبەری شتە کۆنەکانە بەردەوام وە چۆن شتە زیندووەکانیان ئەوانەی کێشە لەدایک نەبوونە کوژێ. بەڵێ مەبەستەکە لەوێ لێرەیە ئەوەیە کە کاتێک ئێمە وەکو پێشتریش باسمان کرد کاتێک ئێمە پیرۆزیمان هەیە کەواتە شتێکمان هەیە بە ناوی جێگیری کاتێک کە ئەم جێگیریەمان هەبوو گواستنەوەیمان هەیە گواستنەوە لە نەوە بۆ نەوە لە نەوە بۆ نەوە و ئێمە ناتوانین مەسەلەن کاتێک ئایدیایەک یاخود پیرۆزییەک هەزاران یاخود سەدان ساڵ تەمەنی هەبێت بە شێوەیەکی هێندە ئاسان ناتوانانی تۆ ئەم خورافەیە ئەم ناوی هەر شتێکی دیکەی لێ بنین لە ناوی بەری یاخود لاوازی بکەیت و ئەوەی کە پێم وایە مەسەلەن مرۆڤی پیرۆز مرۆڤێکە مردووە بە چ واتایەک؟ بەو واتایەی کاتێک ئەم ئەم شتەی کە پیرۆز کراوە بە هەمان شێوە لە لایەن یەکێکی دیکەوە پیرۆز کراوە باشە کە ئەم کەسە هاتووە پیرۆزی کردووە ئەم مرۆڤەی کە ئێستا پیرۆزی کردووە پێش سەدان ساڵ پێش هەزاران ساڵ ئەم مرۆڤە ژیاوە بوونی هەبووە بەڵام کاتێک ئەم ئایدیا پیرۆز کراوە ئەم جەستە پیرۆز کراوە ئەم مرۆڤە پیرۆز کراوە یەتەوە لەم سەردەمەیە بە مرۆڤێکی دیکەی ئەبەخشێ ئەم مرۆڤە لێرەیا خۆی نییە ئەم بە واتایەک من نیم کە لێرەیا ئەژیم باش ئەوە من نیم بەڵکو ئەوەک ئەو کەسەیە کە پیرۆزی بەخشیوەتەوە و ئەم پیرۆزیەش بەردەوامیە بێت و کاتێک کە ئەم پیرۆزیە بەردەوامی هەبوو لەسەر ئاستی تاک و کۆمەڵگا ڕێگە ئەگرێت لە بوونی هەر شتێکی زیندووی دیکە واتە ئەو کاتە شتە زیندووەکان بە شێوەیەک لە شێوەکان بڵێن توانای پەیدابوونیان کەمە بێتەوە واتە بە شێوەیەک کە بڵین کە ئەوەی کە بە زیندوی ئەمێنێتەوە دوجار یا ئەوەتانێ پەراوێز دەخرێت یا ئەوەتانێک ئیتر بە هەر شێوەیەک بێت تووشی جۆرێک لە توندوتیژی ئەبێتەوە ئیتر مەرج نییە کە ئەم توندوتیژیە جەستەیی بێت زۆربەی کاتەکان لەگەر سیا سەیری سەردەمی ئێستامان کەی دەروونیە زیاتر توندوتیژیەکان. بەڵێ وە بێجگە لەوەش ئەو پیرۆزیە واکا کە نەتوانین چۆن ئەڵێی بیردۆزی تازە پەرە پێ بەین. بەڵێ بەڵێ. تێگەیشتنی یانی بیرۆزی تازە لە دایک نابن تا دوایی ئەمەم هێنە بۆ بابەتیشی تر ئێستا سیستەمی پەروەردەی ئێمە نازانم لە ژێر دەستێکی ئەمیناین یان نا لە سەبارەت بە سیستەمی پەروەردە بەڕای تۆ ڕاستەکەی ینی سیستمی پەروەردەی ئێمە وا لە ئێمە کە یاخود باشتر وایە بڵێن وا لە ئێمە کات باشە واتە وا لە تاکی کورد دەکات کە. تاوەکو ئەو کاتەیە گەر بێت و خۆی هاندەرێکی دەرەکی نەبێت واتە کارتێک کارتێکراوێکی نەبێت لە دەرەوەی ئەو سیستمە ئەو وای لێکات تاوەکو کاتی زانکۆش تەواو دەکات هیچ دابڕانێک ڕوونەیات یانی ئەمە بۆ خۆی کارەساتە ئەو بەردەوامیت بەردەوامیت معریفەیەکی باوە ئەخاتە بەردەست بەردەوام تۆ کاری تۆوەیە دەرخیان بکەی کاری تۆوەیە ئەمانە لە کاتی دەرکردنەکە بەمە تەواوی بکەی ئەو ئەو سیستمە تێپەڕێنیت و بە شێوەیەک لە شێوەکان تۆ فێری هیچ نابیت ئەو بە تەنها زانیاریت پێبەخشێ کە فێربوون و زانیاری دوشتی زۆر زۆر لێک جیاوازن زانیاری ئەوەیە تۆ یەتە بەردەستت وەکو چۆن لە گۆگڵا ئەمە زۆر کات دەویستین کە ئەڵێ کلیکێک بکە بە هەزاران زانیاری یەتە بەردەست بە هەزاران شتی و شتی یەتە سەر بەردەست سەبارەت بە بابەتێک زانیاری بابەتێکە کە تۆ ئەتوانیت دەرخی بکەیت یاخود بە تەنها بە شێوەیەکی سادە و ئاسان ڕووکەشانە بیخوێنیتەوە بەڵام فێربوون فێربوون کردەیەکە زۆر دوور و درێژە بۆ مانایی کە تۆ پێویستە بەوەیە تاقیکردنەوە بکەیتایە بە چاوێکی ڕەخنەگرانەوە لەم فێربوونەیە کار بکەیت بۆی تاوەکو بتانی وردەکارانە شتەکانی تێ ئەو شتانی کە تایدا بیان دۆزیتەوە بۆیە بە کۆی گشتیش سیستمی پەروەردەی ئێمە ئەگەر خۆشت دیقەت یابێت هەمووی لەو باوەڕام تاکو دو ساڵ یاخود سێ ساڵی کە بڕکە ئەگینات لە ئێستا بە تەواوەتی داڕمەوە. ڕاستە و یەک شتی ترم کە من زۆر ڕەخنەم هەیە لە سیستەمی پەروەردە بۆ نمونە فێرنەکردنی هەنێ تیۆری زانستیە کە زۆر زۆر گرنگن یعنی قوتابی بۆ نمونە تیۆری پەرەسەندن یعنی تا ئێستا لە سیستەمی خوێندنا نییە هەر تەنانەت من دڵنیا نیم ئەگەر تۆ ڕاستم کەیتەوە لە زانکۆکانە بۆ نمونە زانکۆ پزیشکیەکانیش هەنێک مامۆستا گرنگی پێ نایەن بە بوارەکە لە کاتێکا زۆر زۆر گرنگە لەبەرئەوەی ئێستا هەنێ دەرمان هەیە دۆزراونەتەوە هەنێ فکری پزیشکی نوێمان هەیە گەر هاتوو بیردۆزی پەرەسەندن نەبوایە نەمانەتوانی ئەو دەرمانانە بدۆزینەوە و جگە لەوەش یانی بیردۆزی پەرەسەندن ئێستا بۆ نمونە تۆ سایکۆلۆژیای پەرەسەندن تەیە سوزانم یانی چۆتە ناو زۆر بواری ترەوە بەڵام ناخوێنێ لە کوردستانە و ئەگەر هاتوو بە کەسێ بڵێ پێناسەی تیۆری پەرەسەندنم بۆ کاڵێ تۆ خۆ مەمونی باوکە مەمون بووە باپیر و باپیرە مەمون بۆ پێناسی ئیڤڵوشن پێناسی ئیڤڵوشن و پەرەسەندن بۆ شازە تێگەشتون بەداخەوە ببورە هەر بۆ تەواوکردنی ئەو قسەیە کێشەکە ینی دوو هۆکاری زۆر زۆر گرنگمانەیە کە لێرەیە کەوای کردووە ئەم تێگەیشتە لە ناو تاکی ئێمەیە بەربڵاو بێ هۆکاری یەکەم لای هەمومان ڕوونە سیستمی پەروەردەی ئێمە سیستمێکە تژیە لە پەروەردەیەکی ئاینی پەروەردەیەک کە ئەگەر ئاینیش نەبێت دواجار بە شێوەیەکە کە تووشی جێگیریەک دەکا و کە ئەم جێگیریەشی کردی مامۆستاکان یاخود ئەو کەسانی وانە بێژانی کە وانەکە ئەڵێنەوە زۆربەی کاتەکان پشت نابەستن بەم بابەتەی کە ئەو ئەبێ شەرحی بکە بەڵکو پشت ئەبەستێت بە بابەتێک کە لە دەرەوەی زانکۆیە کە ئەشێت ئەو بابەتە مەلایەک باسی بکە یاخود کابرایەکی تیۆلۆژیست باسی بکە تێگەی وەک ئەمانش کە کاتێک مەسەرەن کاتێک لەم ئەم تاکانە کە کاری ئەمان پەرەپێدانێکی ئاینە کە ئەبێ ئاین لە نێوان تاک و خوداکەی خۆیان بێت نەوەک لە نێوان تاک و کۆمەڵگە و خوداکەی خۆیان کە ئەم کە ئەگەر هاتوو ئەم هاوکێشەیە ڕوویە تاک کۆمەڵگە خودا ئەمە بۆ خۆی لە داهاتوە توندوتیژی زۆر زۆری لەکەوێتەوە ئەگەر وەکو ئەوە کاتێک کە مەلایەک باسی پەرەسەندن دەکات ئەبێ ئێمە چاوەڕوانی ئەوە بکەین کە ئەم مەلایە بێت بڵێ لە مەیمونەوە هاتوو ئەگەر لە لایەک سێری بکەین ئەگەر ئێمە داروین بخوێنینەوە یاخود چەشنی جۆرەکانی بخوێنینەوە ئێمە تێئەگەین کە ئەم داروین لە بە هیچ شێوەیەک باسی ئەمە ناکات بڵێت مرۆڤ لە مەیمونەوە هاتوو باشە هۆکاری دووەم کە هۆکارێکە من بەجددی بەداخم ینی ئەویش ئەو هۆکارێکە زۆرینەی زۆری نووسەرەکانمان بە ئێستاشەوە ئەوانەی کە خەریکی ڕۆمان نووسینن یاخود ئەوانەی کە چیرۆگە نووسن یاخود بە هەر شێوەیە کە لە بابەتێکی ئەدەبیا کارەکەن مەبەستم لە ئەم جیلە نوێنە جیلی کۆن زۆرینەیان پێیان وایە هەمان بیر و باوەڕیان هەیە. هەمان ئایدیایان هەیە کە پێیان وایە داروین وتوێتی لە مەیمونەوە هاتوو تێگەی ینی ئەمەش ئەمەش بۆ خۆی هۆکارێکە بۆی کە بیچەسپێنێ بڵێت ئەم شتە بەو شێوێ هاتووە مەسەلەن تۆ لێ پرسی باشە بۆچی وایە کابرا ئەڵێ چی ئەڵێت ئەڵێم مەلایەک واڵێ ئەی باشە ئەڵێ مەلاگە غەڵەت ئەی دە باشە ئەڵێ ئەی ئەم ڕۆشنبیرە گەورە و گرانە واڵێ تێگەی یعنی ئەمە کێشەکەیە. بەخۆی ئەوەشە کێشەکە کە ئێستا تۆ بڕۆ بۆ کتێبخانەی کوردی یان سایتەکانی کوردی یەک دنیا بابەتە دۆزیتەوە دژی تیۆری پەرەسەندن نووسراوێ بەڵام چۆن ها کتێبێ بدۆزیتەوە بە شێوەیەکی دروست باسی لە یعنی هینەکە بنە بیردۆزەکە بناسێنە بە بێلایەنانە جارە بیردۆزەکە بناسین ئینجا بێ ڕەخنەی لێ بگرین بەڵام کێشەکە ئەوەیە یعنی ئێستا لە کۆمەڵگای کوردیە نازانێ شتەکە چیە بەڵام بیستوێتی ئیتر لەسەر بیستنەکە بەردەوام ئەبێ یان زۆر جار پرسیار ئەکات ئێستا هەنێ پرسیاری سەیرم بینیوە دەربارەی پەرەسەندن بۆ نموونە ئەگەر ئێستا ئەگەر ئێمەوە لە مەیمونەوە هاتبین بۆچی ئێستا مەیمون هەیە یان یان ئەگەر پەرەمان بینی ئەی باشە گەر زەرافە ملی ئاوا درێژە بۆچی ئێمە درێژ نیم بەڵێ بەڵێ یان بۆچی پەرەمان نەسەن نەمرین یان بۆچی پەتاتە کرۆمۆزۆزە پەتاتە کرۆمۆسۆمی زیاترە لە مرۆڤ یان بۆچی مێژ نازانم ئەوەنە کرۆمۆسۆمی هەیە نیوەی مرۆڤ یعنی ئەگەر ئەم پرسیارانە ئەگەر یەک text book بخوێنیتەوە لەسەر تیۆری پەرەسەندن یان یەک کتێب بخوێنیتەوە لەسەر تیۆری پەرەسەندن زۆرێک لەوانە وەڵامە لەسەر هەیە بێجگە لەوە من کتێبی کوردۆلۆژیم خوێنۆتەوە کە بەڕاستی کتێب کتێبێکی باشە کە لە زانکۆکان ناخوێندرێ بەڕای من کتێبێکی خراپ نییە بەڵام کە یەتە سەر بەشی زمانەوانیەکەی کارچەنە پرۆفیسۆر دکتۆر سەلام ناخۆش نووسویتی کە من ڕێزم بۆی هەیە چونکە بابەتی زۆر جوانیە لە زمانەوانیە بەس کە یەت بۆ تیۆری پەرەسەندن ڕەخنەی زۆر بیدائی و تێنەگەیشتوویی ئەگرێ لە تیۆری پەرەسەندن یعنی ئەگەر کەسێک تێگەیشتبێت بۆ نمونە بە پرسیارێک بە حساب تیۆری پەرەسەندن ڕەتەکاتەوە کە ناکرێت زمان ڕەفتارێکی بایۆلۆژی بێ پەرەی سەنەبێ یعنی پرسیارێکی زۆر زۆر سەیرەکە ئەڵێ ئەی باشە بۆچی ئاژەڵەکان زمانیان پەرەی پێ بۆچی ئاژەڵەکان پەرەیان نەسەن قسە بکەن وەکو مرۆڤ یا کاکە ئاژەڵەکان قسە ناکەن یعنی تۆ هینە هەیە بۆ نمونە هەنێک جۆری بۆ نمونە مەمونی بۆنۆبۆتێک کە فۆرمێکی سادەی زمانیە تا دوایی یعنی ئەگەر ئەگەر لە biolingüistics ی خوێنە خوێنە بوایەتەوە پرسیارەی ناگەن ئەو ئەو پرسی ناجوڵەنەوەی ناکرد بۆی ئەبینیت ڕۆشنبیرەکانیشمان لە ئاستی زۆر زۆر بەرزە یعنی پرۆفیسۆری زمانەوانی تێگەیشتنێکی باشی نەبێ بۆ پەرەسەندنی زمان کە زمان ئەکرێت چۆن پەرەی سەندبێ ئیتر ئەوەیە تیۆرەکان نەناسێنراون لە کوردستانە ئەگەر بشناسێندرێن کێشەیەکی ترێ ئێستا بۆ نمونە هەنێک کەس هەیە هەوڵی ناساندنی پەرەسەندنێن بەڵام بە شێوازێکی زۆر زۆر هەڵە یعنی ئەکرێ بابەتەکانیان ڕاست بێت بەڵام ئەو زمانە زبری کە بەکاری ئێنن لە خۆتەوە ئەگەر تۆ ئەگەر چۆن ئەڵێی بڕۆ بە evolution ی ژێ بڕۆ پێ نامێنێ ئەوەیە ئەوەیە کێشەکە یعنی ئێستا مەسەلەن کێشەکە ئەوەیە یەکەم بۆ مامۆسای زانکۆ وەکو وتم ئەو دابرانە ئەپستمۆلۆژیە ڕووی ناوە و ڕۆژ نایەت بووی تازە بە هیچ شێوەیەک و ئەوەی کە ئێساش کەوتێ ئەوەی کە ئەوانەی کە کەسانێکی زانستین و باز لەواکەن بەڵام بە زمانێکی زبر ئەمە ڕێک ئەو ئەوە ئەوە ئەچێتەوە سەر ئەو خاڵی کە پێشتر وتم ئەوە بوو کە بە هەمان شێوە زانست لای ئەو پیرۆز ئەبێت تێگەی کاتێک ئەم زانستە لای ئەو پیرۆز دەبێت ئیتر زانست ئەبێت بە وەڵامێکی وەڵامێکی ڕەها بۆ سەرجەم پرسیارەکان ئەبێت بە تووشی جۆرێک لە موتڵەقگەرایی ئەبێتەوە کاتێک کە تۆ تووشی ئەمە بوویتەوە لەم خاڵەیە وەک لە کۆتایی وتارەکە ئەڵێم لەم خاڵەیە زانستیش ئەوەستێ زانستیش ئەبێتە جۆرێک لە ئایدۆلۆژیا ئەبێتە جۆرێک لە پیرۆزی کە ئیتر تۆ لەمە جێگیر بیت و لە پاشانیشتا کە جێگیر بیت و پیرۆزیشت بەم بەخشیەوە دواجار چ زانست بێ چ پیرۆزی بێ تووشی ئەوە ئەبنەوە کە هەڵسن بە کاری توندوتیژی بۆ بەرامبەرەکەیان. بەڵێ. پرسێکی تر ئەگەر بیجوڵێنین ئەویش داهاتووی زانست لە کوردستانە. من خۆم عادەتەن لە زۆر شتا پێسمستم، ڕەشبینم. بەمەش زۆر زۆر گەشبین نیم، بەڵام تا ڕادەیەک لە ئێستایا گەشبینم بەوەی کە هەنێک کتێب هەیە کە وەرەگێڕدرێنە سەر زمانی کوردی، پانزە ساڵ، 20 ساڵ پێش ئێستا ئەو کتێبانە ئەکرا هەڵای گەورەیان زیاد زیادیان لەسەر دروست بکرا، بەڵام ئێستا زۆر کتێب ئەبینین. لەوانە بۆ نمونە جینی خۆپەرست کە مامۆستا حوسێن حوسێنی بەم زوانە بڵاوی ئەکاتەوە یعنی هەنێ چالاکی ئەبینین لە زۆرێک لە بوارەکانی تری زانستا سەبارەت بە پرسە زانستیەکان کە نەئەکرا قسەی لەسەر بکەین 15 20 ساڵە پێش ئێستا بەڵام ئێستا تا ڕادەیەک ئەتوانین و خەڵکیش یعنی پێشوازی گەرموگوڕی لێکەن ئەمە هیوایەک مایەتێ گەشبینیەک مایەتێ لەوەی کە ئەکرێت داهاتووی زانست لە کوردستانە بەرەو باشی بڕۆن ناو کۆمەڵگاکەمانە تۆ چۆنی بینی ئەو لە نێوان ڕەشبینی و گەشبینیان چۆنی بینی داهاتووی زانست؟ ڕاستەکەی بە دوو جۆرە جۆری یەکەمیان ئێمە گەر سێر بکەین لە ساڵانی 2014ەوە وتر بەرەو سەرەوە ئێمە لەو سەردەمەیە بە تەنیا کوێمان هەبوو کە ڕەخنەگرێکی ڕۆژنامەوانی زانستی بوو بێ مامۆستا حوسێن حوسێنییە. ئەو مرۆڤێکە کە هەموو ئەو ئەوانی کە لەو سەردەمە مەسەلەن ئەسترۆلۆجی ئەسترۆلۆجیستێک یەت ئەیەوێ قسێ بکە ئەو دانیشێت و ڕەخنەگیری ئەکات و بە شێوەیەک شتەکە دائامرکێتەوە واتە ئەگەر بێت و ڕەخنەگری زانستیمان زۆر بێ بەو واتایەی کە ڕەخنە لەو شتە باوانە بگرێت کە ڕوو ئەیەن و کە مرۆڤی کورد جێگیر ئەکەن ئەو کاتەی ئێمە ئەتوانین کە بڵێین داهاتوویەکی گەش چاوەڕێمانە بەڵام ئەگەر بێت و ئێمە ئەم ڕەخنەگرەمان نەبێت و خوێنەری زانستیشمان زیا بکە ئەوە لەو باوەڕیان نیم شتێکی وا بگۆڕێت لەبەرەوەی لە ئێستایا ئێمە ئەومان لا ڕوونە کاتێک کە ئاین ئەبێت بە حیزب یاخۆ ئەچێتە ناو سیاسەتەوە لە ئاینبوونی خۆی ئەکەوێت کاتێک کە ئەم لە ئاینبوونی خۆی کەوت ئەم حیزبە دەسەڵاتدارە ئەبێت خزمەت بە دەسەڵاتی سەروتر لە خۆی واتە گەورەتر لە خۆی بکە دەسەڵاتی گەورەتر لە خۆشی ئەم ئاینی کە حیزب هەیەی هەڵێگرێ بۆ خۆی و ئەیبەخشێتەوە بەسەر تاکەکانی کۆمەڵگەیە. واتە ئەرکی ئایین ئەگۆڕن، یانی ئەو ئەرکەی کە ئایین هەیەتی ئەیکەن بە ئەرکێکی تر کە نا ئایینیە. بەڵێ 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 کاتێک ئایین ئەچێتە ناو بواری سیاسەت و پێم وایە تر بە هەر شتێک کە ئایین نییە ئەبێت بە شێوەی بەشێک لە نە ئایین هەر وەکو خۆ وتێ کاتێک کە ئەمە ڕوویا ئەو کاتە تۆ کۆمەڵگەیەک ئەبێت لە بینی ئایین و نەئایینە باشە کە تۆ ئەم ئەمە هەبوو و ڕەخنەگرێکی زانستی جدیش نەبوو ئەوە تۆ داهاتوویەکی زۆر سامناک و زۆر داڕما و چاوەڕێتە وەک چۆن من لە ئێستا ڕاستەکەی لە ئێستا ئەگەر سێر بکەین ڕاستە وەکو خۆوت کۆمەڵێک کتێبی زۆر گرنگ کۆمەڵێک کتێبی زۆر باش وەرەگەڕێن کاریان لەسەرەکرێت و خۆشپارەزانی چەندین گەنجی زۆر زۆر بەتوانا هەن کە ئێستا لە بواری زانستا کارەکەن ڕەخنە ئەگرن ئەمانە گرنگن بوونیان هەبێت بەڵام کاتێک کە تۆ ناوەندێکی زانستی و نەبێت بۆ توێژینەوە ناوەندێکی نەبێت بۆ ئەوەی کە هیچ نەبێت تاکێکی ئاگا تاکێکی هۆشیار بەرهەم بێنێت کە هۆشیارێکی زۆر باشی بەرامبەر زانست دەبێت ئەوە پێم وایە کە داهاتوویەکی زۆر داڕما و چاوەڕێمان بکە ڕاستەکەی بەڵام من هەر دڵم بۆ خۆشە چکە کەس ئێستا ئەگەر سری وڵاتێکی وەکو کۆری باکوور بکەیت هیچ زانیاریەک ناچێتە ناو وڵاتەکەەوە ینی کەس نە ئینتەرنێت هەیە نە هیچ زانیاریە اینجا یەکێک لەو تیۆرانی کە هەیە کە تۆ چۆن کۆری باکوور ئەبێ بڕوخێنرێ لە ڕێگەی زانیاریەوەیە چونکە تۆ زانیاری و خستە مێشکی کەسێکەوە کە ئەو واقع و پیشانە لە دەرەوەی وڵات چونکە هیچ ئاگایان لە دەرەوەی وڵات هەر نازانن کورد هەیە هەر نازانن چەند وڵاتێ تا دوای تاکەکانی بەڵام لە ڕێگەی زانیاریەوە تۆ ئەتوانیت بۆ نمونە ئەو سیستەمە جێگیرکراوە دیکتاتۆریە بڕوخێنی اینجا من لە کوردستان ئەوەی کە دڵخۆشمەکە ئەوەی کە ئێستا زانیاری هەیە سە وەختی خۆی یعنی من زۆر بابەت مەبینی بە مناڵی یعنی باوەڕمان پێکرد چونکە بەدیلێک نەبوو ئەڵتەرناتیڤێک نەبوو خۆ بتوانی بڕۆی بە دوایە بگەڕێی بۆیە کە ئەو ڕاستیانە و بۆ دەرەکەوت یعنی ئەو زانیاریانە زۆر کاریگەریە کردە سەر اینجا ئێستا شتاکی کورد چۆنەڵی access ی هەیە بۆ ئەو زانیاریە جیهانیانە یعنی ئەگەر کەسێک بەس خۆی زمان بزانێت تەنانەت ئەگەر کتێبێکیش وەرنەگێڕدرابێ ئەتوانێت بڕوا دەستی بکەوێت بەم ئەم دەقە گرنگە زانستیانەی کە بوونی هەیە کە بەداخەوە کە بە زمانی کوردی بوونی نییە بۆ ئەوە گەشبین مەکە تا ڕادەیەک یعنی تاکەکانمان وردە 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 ئەکرێ بە هۆشیاری بمێنەوە بەس من حەزەکەم یەک پرسیاری تر بکەم هەر سەبارەت بە ئاین و زانست ئێستا زۆر کەس هەیە کە هەم بە ئاینەوە خەریکن هەم بە زانستەوە خەریکن هەوڵێن هارمۆنیەک دروست بکەن. لە نێوان زانست و ئایینە. بۆ نمونە یەکێک لە ئارگومێنتەکان ئەوەیە تۆ قەیناکە زانست تێ بۆ نمونە زانست مێتۆدێکی زانستی تێیە کە مەعریفەیەکی ڕێکخراو بەرهەمێنی پێشکەوتن بەرەمێنی بەڵام لە هەمان کاتە پێویستیمان بە بەها هەیە بۆ ئەوەی بتوانین چۆن ئەم مەعریفانە بەکاربێنین و بۆ ئەوەی کارەسات ڕوونەیە ئێستا بۆ نمونە زانست ئەڵێن زانست بەهای ئەخلاقیمان نایەتێ تۆ ئەکرێت ئەو ئەو بەو زانیارانەی کە لە زانست دەست دەکەوێت بۆم بی لێ دروست کەی چوزانم بەڵام تۆ پێویستە بە ئاینە یان بە بەها هەیە کۆمەڵک بەهایە کە لە سەرچاوەیەکی ترەوە فەلسەفی بێ یان ئاینی بێ وەری بگری بۆ ئەوەی بزانی چۆن ئەم مینانە بەکاربێنی ئەم دۆزینەوانە بەکاربێنیت ڕاو لەسەر ئەو هارمۆنیە چییە چۆن بتوانین هارمۆنیەک دروستکەین لە نێوان ئاین و زانستا یان ئەبێ ئەبێ سروشتی ئەو هارمۆنیە چۆناهی بێت ئەگەر هەبێت. ڕاستەکەی ئەگەر پرسیارێکی زۆر گرنگ بوو چکم لە ئێستا زۆرینەیەک هەن بۆ شێوەیەن کاتێک کە تاکێکی ئیمانداری ئەقلانیمان هەیە باشە و لە هەمان کاتیشا ئارەزووی لەوەیە کە کار لە زانستا بکات و پەرەی پێ بدات ئەمە تا ڕادەیەک ئاساییە بەڵام وەک ئەوەی کە بڵێین بۆ زانست کە بڵێن زانست مۆڕاڵی تیا ئەخلاقی تیا نییە و چاکە و خراپە نازانێت و ئەوەی کە ئەمەی ئەمەی بووە کە ئەگەر بین لە نێوان دوو هەڵبژاردەیە فەلسەفە و ئاین دابنین پێم باشە کە هارمۆنیەکە لەگەڵ فەلسەفەیە زیاتر و گونجاوتر دروست ئەبێت وەک لەگەڵ ئاینە لەبەرەوەی ئێمە لە بیرمان نەچێتەوە کە لەناو ئاینە پیرۆزیمان هەیە کاتێک کە ئەم پیرۆزیە ئازار ئەدرێت بە جۆرێک لە جۆرەکان تاکێک کە دژی ئەم پیرۆزیە سوکایەتی پێکایتری ئایا ئەم تاکە خۆی خاوەنی ئاینێکە کە ئاینەکەی دژی ئەمەیە یاخود خاوەنی ئایدیایەکە کە دژی ئەم بیرۆکەی ئەم پیرۆزیەیە کاتێ ئەم پیرۆزیە بریندار دەکرێت ئەگەر بێت و ئەم تاکە ئیماندارە ئەقلانیە کە خەریکی زانست بووە خاوەنی چەکێکی ئەتۆمی بێ زۆر دوور نییە کە بۆ حەقکردنەوە لەم سوکایەتی پێکردنە بەکاری بێنێت بۆیە دواجار ئەکرێت ببێت بە چەکێکی کوشندە کاتێک کە زانست بدرێتە دەست چۆنەڵین تاکێکی پیرۆزکراو چکم لە زانستا وەک خۆمانەزانین ئەگەر بێت و تاکێکی تاکێک کە خەریکی زانست بێ واتە زانستکارێکی بێت بەڵام ئەگەر ئەم زانستکارش بە هەمان شێوەی کەسە ئاینیەکە پیرۆزی لا هەبێت واتە زانستەکەی پیرۆز کردبێت کاتێک ئەم ئیماندارە بە شێوەیەک لە شێوەکان ئەزیەتی ئەم پیرۆزیی تاکە زانستکارەکە بدات دوور نییە ئەمیش بە هەمان شێوە توندوتیژی بنێتەوە واتە لە هەردوو لایەنەکەیە کاتێک ئێمە بوونی پیرۆزیمان بینی و هەستمان بەو بوونە کرد کە پیرۆزی لای یەکێک لەم دوانە هەیە ئەوە ئەبێت ئەوەی کە پیرۆزێکی لایەت بە چاوێکی دیکەوە لێی بڕوانین کاتێک کە لەناو بواری زانستا کار دەکات. خۆی گفتوگۆیەکی نێوان ماجد نەواز هەیە لەگەڵ سام هارس دەربارەی دیالۆگێک لەگەڵ چۆن ئەڵێی دەربارەی تۆلێرانس و ئیسلام و تا دوایی جا ماجد نەواز خۆی موسڵمانە سام هارس بێدینە ئینجا قسەیەکە کازم ئێستا ئەکرێت تطبیق بتوانین تطبیقی بکەین قسەیەکە کە نەردووشان ئەوەیە کە چۆن ئەڵێی فەندەمێنتاڵزم کێشەکە نییە ئەوەی کە کێشەکەی ئێکستریمزمە سا نمونەی ئەوەیە نەوەسا کەسێکی کەسێکە بڕوای بە ئاینی جینی هەیە چەند ئێکست ببورە بە عەکسەوە یعنی کێشەکە فەندمنتاڵست فەندمنتاڵزمە نەک ئێکستریمزم سەبۆن مناڵەکە کەسێکی جینی چەند ئێکستریم بێ چەند توندڕەو بێ خەمی ئەومان کەمترە لەبەری چەند توندڕەوانەتر بێ ئاشتی پەروەرانەترە کەسێکی جینی ئیتر با بۆ خۆی هەر چۆنەڵی دەمارگیرانەتر بێ بەس کێشەکە چۆنڵی فەندەمنتاڵزمە ئێستا ئەگەر کەسێک بۆ نمونە لە زانست وا بنچینە بکا کە شتێکی پیرۆزە و دواتر توندڕەو بێ لەسەری ئەوە مەترسیە و بە هەمان شێوە یعنی لە لای شەبەنگەکەی ترەوە ئەگەر کەسێک زانست ڕەت بکاتەوە لە بری شتێکی خۆی پێ پیرۆزترە چەند توندڕەوانەتر بێ لەسەرەوە کێشەکە زیاترە بێ بەڵێ بەڵێ خۆی کێشەکە ئەوەیە ینی ئێمە بیرمان نەچێت کە پیرۆزی خاوەنی ئەقڵیەتێکی دیکتاتۆریە ینی بەو واتایی کە ئەوێت هەموو ڕووبەرەکان هەموو ئەو ناوچانی کە هەن هەموو گۆی زەوی هەموو گردون داگیر بکات. ئیتر ئایا ئەم داگیرکردنە بە خوێنە بە توندوتیژییەکی یەکجار زۆرە بە هەر شتێک بێت لە کۆتاییە بڵێت من ئاشتیم ڕاگەیان تێگەی ینی کێشەکە ئەوەیە ئەبێت هۆکاری نانەوەی کۆمەڵێکی زۆر لە توندوتیژی و لە کۆتاییە ئەیەوێت جاڕی ئەوە بات کە ئەم هاتووە ئاشتی ڕاگەیاندووە کە ئەمە بۆ خۆی سام ناکە جدی ڕاست یەک بابەتی ترە گەر باسی بکەین ئەویش زڕزانستێکی زۆر هەیە لە کوردستانە بۆ زمانی کە باسمان کرد هەر بابەتەکەمان پێکاوە بەڵام زڕزانست بە ڕادەیەکی زۆر زیاد لە پێویست تەنانەت کێشەکە میدیاکانیش زۆر پشگیریەکەن لەم زڕزانستیانەی کە لە کوردستانە هەیە جا لە هەموو بوارەکانە چ لە بواری سایکۆلۆژیا بێت یان لە بواری گەردوونناسیا بێت یان بواری پزیشکی بە شێوەیەکی زۆر یان هەموو بوارەکانی تر بۆ نمونە کەسێک ئەڵێ فڵان مێتۆد وا کێشە دابەزێنێ یان ئەڵێ فڵان مێتۆد جنۆکە لە لەش یەتە دەرەوە چوزانم یانی جا ناوی زانستیشی لێنن کێشەکە ئەوەیە ئێستا بۆ نمونە کەسێک بانەکەن بەختگرەوەیە بورج ئەگرێتەوە پێشبینی داهاتوو بۆ کا لە ڕێی بورجەکانە تۆ گیرفانت چەند پڕە بێت ئایا حادیسەی سیارە ڕوو ئایا نا بانگیەکەن ئەڵێن ئەمە چۆن ئەڵێ ئەستێرەناسە یان ئەمە ئەسترۆنۆمەرە یان یان دکتۆر ئەکەن بە پاشگرەکەی تا دوایی بەرنامەیان هەیە ئێستا بۆ نمونە مامۆستا حسێن حسێنی من چەند دەرکەوتنێکی زۆر کەمیم بینیوە لە تەلەفیزیۆن و ئەم ماوەیەش سیمینارێکی تری جوانی کردە تا دوایی بەڵام ئەوەی ئەستێرەگرەوەکانمان بەرنامەیان نەدرێتێ یان بۆ نمونە ڕۆژانە لە پشتی ڕۆژنامەکان بەشێک تەرخانەکرێ بۆ ئەم قسە بێمانایانە تۆ هاوسەرگیریەکەی ئەم مانگە و چوزانم هەنێ قسەی دۆپامین بزوێن ئەمە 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 چی بکەیت ئەمە بێجگە لە ڕەخنە ئایا ئەبێت چ هەنگاوێکی تر بنرێت ئەم کێشەی سودۆ ساینسە زڕزانستیە لە کوردستانە چارە بکرێت ڕاستەکەی ئەوە بوو کە لە پێشترە مەسەەن سەرەتا یەکەم هەنگاو پێویستمان بەوەیە کە ڕەخنەگرێکی جدیمان هەبێت باشە ئەمە ئێمە ئەومان ئەومان هەبێت ئەمە ئەبێت کە بوونی هەبێت لەبەرەوەی کاتێک کە تۆ ڕەخنەت هەیە کەواتە بەرامبەرەکە و بە حەزەرەوە ئەجوڵێتەوە ئەو کاتە ئەمە یەکەم دووەم کێشەکە کە ئەمە زیادی کردووە هۆکارەکەی بۆ گەڕێتەوە کە ئێمە تا ئێسا بە تەواوەتی پێناسەکردنێکمان نییە بۆ چەمکە زانستیەکان واتە زمانی ئێمە جارێکە خۆی بە زمانێکی زانستیەوە نەگرتووە ئەگە بەم شێوەیە لێ بڕوان لەبەرەوەی ڕاستە ئێمە ئێستا ئەگە وەرگێرمان هەبێت وەرگێرەکان مەسەلەنەوەی کە لە باشووری کوردستانە مامۆستا حوسێنی چەند کتێبێکی زۆر زۆری وەرگێڕاوە کەلێنێکی زۆر گەورەی پڕ کردووە گەر مامۆستا حوسێن حوسێنی نەبووە هەر زۆر پەکمانەکە بەڕاستی زۆر زۆر ڕاستە ینی من خۆم یەکێکم لەوانی کە زۆربەی کاتەکان ئیلهام لەوە وەرەگرم ینی مرۆڤێکە دایمە چاوم لە تواناکانێتی مەبەستەکە لێرە ئەوەیە ینی کاتێک ئێمە هاتین ئەسترۆلۆجی و ئەسترۆنۆمیمان تێکەڵ نەکرد جیامان کردنەوە پێناسەکردنێکی تایبەتمان بۆ کردن ئەو کاتە ئەو مرۆڤی کە لە میدیاکە کارەکات ئەزانێت هیچ نەوێ بە چاوڕوونیەکی ئەبێت لەبەرەوەی گەر ئێمە دیقەتمان نابێت زڕە زانستەکانە هێنن بە زانست پێمانی ئەفرۆشنەوە واتە ئەوەی خاڵێکی دیکەی گرنگیش ئەوەیە کە میدیا دایمە بینەری لا گرنگە و کاتێک کە ئێمە لە کۆمەڵگەیەکی لە کۆمەڵگەیەکین کە خورافە کاری خۆیە کات وەک لە زانست و ڕەنگە تەکیەیەک وەک لە ئەکادیمیایەکی زانستی زیاتر جمهوری هەبێت باشە بۆیە لێرەیە تۆ ئەبێ ئەوە بەرچاو بخەی کە شتەکە شتەکان بەو شێوەیە ڕوون بەڵام سەرەتایی ترین شت ئەوەیە کە ئێمە پێویستمان بۆیە ڕەخنەگرێکی زۆر باشمان هەبێت دووەم شتیش تازەکردنەوە و نوێکردنەوەی پێناسەکردنێکی سەبارەت بە ئەسترۆلۆجی و ئەسترۆنۆمیە چکم هەمومانەزانین کە ئەسترۆلۆجی زڕە زانستێکە و بەشێکە لە خورافە بەشێکە لە خورافە زۆر زۆر جیاوازە وەک لە ئەسترۆنۆمیکە پێشتر ئەسترۆلۆژی لەگەڵ ئەلکیمیا زۆر پێکەوە هاوتا بوون واتە تێکەڵەیەک بوون لە یەکتری بەڵام میتر لە پاشاندا کە ئەنتۆنیۆ لافوازێت ئەسترۆلۆژی جیاکاتەوە کیمیای نوێ سەر هەڵیان کیمیای کە ئێستا کاری پێکرێت واتە زیاتر ئەوەیە هۆکارەکان. بەڵێ بەڵێ یانۆ دەبێ لە فڵان ڕۆژا گەر بتەوێ فڵان مادە دروست کەی ئەبێ فڵان سەعات کاتێ کە مەریخ یەتە سەر فڵان خولگە و نازانم چی ئەو کاتە ئەبێ ئیکسیرانە بەڵێ دروست بەڵێ. جا خۆی شتێکی خۆشتریش مەسەلەن لە سەردەمی ئەلکیمیەکانە چونکم هیچ پێوەرێکیان نەبووە باشە بەڵێ پێیان وابووە ئەگەر مادەیەک نەتەقێتەوە ئەوە شتێکی زۆر باشە تاقیکردنەوەکەیان سەرکەوتوو بووە تێگەی بەڵێ بەڵێ شتی زۆر خوا ڕەحم کە ئامین من بەڕاستی هیچ شی وام نەما باس بابزانم بە زۆر بە زۆرینەی بابەتەکانە ڕۆشتین اینجا ئەگەر وتەیەکەما بێ شتێکمان لە بیر چوو بێ باسمان نەکردبێت کاتەکەی خۆتە ئەلەنجا ڕاستەکەی ئەوەی کەماوە تەنیا ئەوەیە کە پێویستمان بەوەیە چەند خاڵێکە مەسەلەن خاڵی یەکەم پێویستمان بەوەیە دووبارە خۆمان دابڕێژینەوە دووبارە بە خۆمانە بچینەوە بۆ ئەوەی کە لەگەڵ هۆشیاریە زانستیە نوێیەکانە بڕۆین چکم ئەگەر بێت و ئێمە بەجێ بمێنین ئەوە وەکو هەمان ئەو سەردەمەمان لێ وەکو چۆن پێمان وابوو پلاستیک ئاسانکاریەکی زۆر باشە بۆ ئێمە بەڵام ئێمە لی تێنەگەیشتبووین بە تەواوەتی ئەوە بۆ سا و کارەساتی لێک ئەو کارەساتە ژینگەیی لێکەوتۆتەوە کە هەڵە نەبم حەوت دوورگەی پلاستیکیمان هەیە باشە و خاڵی دووەم ئەوەیە کە ئێمە ئاگادار بین ئاگاداری توندوتیژی بین لەبەرەوەی لە شوێنێکا کە پیرۆزی حکوم کە لە شوێنێکا کە زانست پەراوێز خرابێت لە شوێنێکا کە دەسەڵاتێکی ڕەها بە پیرۆزیەکان درابێت ئەوە هەموو تاکێک محکومە بەوەی کە ببێتە خاوەنی توندوتیژی ببێتە خاوەنی ئەوەی کە ڕۆژێک لە ڕۆژان توندوتیژی دروست بکات و توندوتیژی لەو ناوچانەیان ڕووبات بۆیە ئێمە پێویستمان بەوەیە زیاتر و زیاتر گرنگی بە زانست بین و زانست پێش بخەین و ئیتر پێویستمان بەوەیە زۆرترین گۆڤاری زانستیمان هەبێت پێویستمان بەوەیە ناوەندێکی ئەکادیمیمان هەبێت کە تایبەت بێت بە لێکۆڵینەوە زانستیەکان مەسەلەن خاڵێکی گرنگ کە مەسەلە زۆربەمان ڕەخنەمان لەوە هەیە بۆچی لە زانکۆکانە توێژینەوەکان بەم شێوەیە ئەکرێت مثلەن تۆ چوار ساڵە خوێنیت شە ساڵە خوێنیت توێژینەوە زانستیەکەت پەراوێز ئەخرێت باشە بەڵام کێش لێرە ئەوەیە ینی توێژەر یاخۆ ئەو کەسی کە توێژینەوە کات ئاسایشێکی تەواوەتی بۆ دابین نەکراوە باشە مەسەلە مەسەلەن ئێمە بەم دواییانە توێژینەوەیەکمان کرد بۆمان دەرکەوت ئێستا ڕەنگە خۆش ئاگاداری مەسەلەن بازیان هەڵە نەبم بازیانە ژمارێکی یەکجار زۆر کارگەی لێ 185 کارگەیەکی لێیە ئەوە بوو لە دو ساڵ پێش ئێستا بوو بەپێی ئەمارێک لە یەکێک لە کەناڵەکان بڵاو کراوە کە لە پێنج کەس چواریان تووشی شێرپەنجە ئەبن باشە ئەمە کارەساتە جا کارگەمان هەیە کە کارگەی ڕۆنە باشە لە پاش دە ساڵی دیکە ئەگەر وەکو چۆن ئێسا قایم قامیت باشە چاودێری خۆراکەکانەکە ئەگەر لیژنێکیشی بەرەم بێنە بۆ چاودێریکردنی سەرجەم کارگەکان بۆ ئەوەی بە شێوەیەکی ستاندارد کار بکەن بە شێوەیەک کە زیان بە ژینگە نەگەێنن ئەمان توانی ئەمە ئەمە نەڵین کە ئێستا ئەڵێم بەڵام مادەم ئەمە نییە ئەبێ خۆمان ئامادە بکەین بۆی کە دە ساڵی کە یاخود لە بینی ئەم دە ساڵی داهاتواکەیەت تووشی شێرپەنجە بین لەبەرەوەی کەش و هەوای ئێمە پڕە لە سەلفەر تێگەی بەڵام تۆ هەڵیت من ڕەخ من ڕەخنەم ئێوە کرەیتۆسە واکا کە خوداوەندی شەڕی یۆنانیەکانە واکا خەڵک تووشی شێرپەنجە بن تۆ بەڕاستی ئەوە نەپێکە ئەیدە بڵێن چی تازە بەس یەک شتی باشی بیرهێنامەوە لە ڕێگەی و توێژینەوەیەوە نازان بۆ لە بیرم چۆ ماوەیەکە لە فەیسبووکە و ساڵێکە لە فەیسبووکە شتێکی زۆر سەیرە بینم حەزمە کرد باسمان کردا بەس نازانم بە تێبینیش نووسی بووم بەس نازانم بۆ نەکەوتە بەر چاوم سەبارەت بۆ توێژینەوانەی کە لە کوردستانە ئەکرێت سەتا نەوەتی توێژینەوەی زۆر زۆر سەقەت و پەقەتن زۆرینەیان لە فۆڕمی پرسیارە بۆ نمونە زنجیرەیەک پرسیار تیا دەیتر بە گوگڵ فۆرم دروستکراوی بە هەر شتێک یعنی من لە گروپێکی سایکۆلۆژیا بووم لە گروپێکی تریشە برادێک پۆستێک کرد تخوا وەڵایی برادێک مەیوت خێرتانەگا خەڵکم بۆ بدۆزەرەوە بڕۆ ئەو فۆڕمە پڕکەنەوە. ئیتر کا چوومە سەر فۆڕمەکە من عادەتەن یارمەتی مەیان پڕمە کردەوە بەڵام دڵنیام کە ئەو توێژینەوەی هیچ سوودێکی نابێت لەبەرئەوەی ئێستا نووسراوە نێریان نیە کاکە تۆ چوزانی من مێرد دانێم لە خۆم یان ئەڵێ تۆ ڕۆژانە چەند سەعات فەیسبوک بەکارێنی کەس نییە بۆ نموونە لە شوێنێکی کۆنترۆڵ کراوە نیم وەڵا ئەڵێم خۆم پیاو چاکەکەم ئەڵێم ڕۆژی سەعاتێ یان هەر ئەڵێم هەر بەکاری نانێم ئێ تۆ من لە فەیسبوک یعنی کێشەیەکی زۆر هەیە و بێجگە لەوە من هات ڕەخنەم لە خێرا خوێندنەوە گرت لەم ماوەیە برادەرێک کە من بەڕاستی چاوەڕێم کتێبەکەی دەرچێت چونکە گفتوگۆیەکمان کرد ئەو بڕوای بە خێرا خوێندنەوە هەیە وتی من توێژینەوەیەکم کردووە لە خێرا خوێندنەوە دەرەنجامی باشی هەبووە جا توێژینەوەکە هەرچەنە پێم نەگەشت نەینارد وتی لە کتێبا بڵاویەکەم ئیتر چاوەڕێی کتێبەکەیم بێ بزانم توێژینەوەکە چۆن کراوە بەڵام چۆن ئەڵێی هاشتە سەرەتایەکان کەی بیستیم ئەو مێتۆدە چییە بەکار هاتووە ئەو کەسانەی کە لێکۆڵینەوەکەیان بەسەرا کراوە لە پەیمانگای کچان بووە یانی هەموو کچ بوون ئەوانەی کە بەشداریان کردبوو لە ئینەک ئێ ئێ لە زمان لە سایکۆلۆژیای زمانەوانیە لە سایکۆلینگویستیکسە عادەتەن ئافرەتان توانستی پەیوەندی زمانەوانیان communication و توانستە زمانەوانیەکانیان لە پیاو باشترە یعنی زۆر ڕاست. ئاساییە بتوانن لە خوێندنەوە لە توانا cognitive یەکانیانە بۆ خوێندنەوە لێمە باشتر بن یعنی ئێستا ئەو بەڕێزەش لەوانەیە لە کتێبێکا وەکو پشتگیریەک بەکاری بێنێ بۆ توێژینەوەکە لە کاتێکا توێژینەوەکە قەیناکە ناوە ناوە توێژینەوە بەڵام توێژینەوەیەکی دووپات نەکراوە توێژینەوەیەکی سەقەتە بایەسە هەتا دوایی ئەم کێشەی توێژینەوانە بەڕاستی زۆر کێشەن ئەلەن ینی چۆن بتوانین ئەوە ئەوە چارەسەرکەین لە زان ینی ئەمە زانکۆکانیشن ینی لە زانکۆکانە تۆ پرۆفیسۆر تێ مامۆسا تێیان سەرپەرشتیاری توێژینەوەکان پێ ئاخر چۆن ئەبێ ئەم توێژینەوانە بە فلتەرا نەڕۆن؟ خۆی کێشەکە لێرەیە کام بزای چییە کێشەکە ئەوەیە مامۆستایانی ئێمە دکتۆرەکان پرۆفیسۆرەکان ئەو ئەوانەی کە وانە بێژن لە ناو زانکۆکانە بەشێکی زۆر زۆر کەمیان توێژەرن بە مانای بە واتای ئەو وشەی کە ئێمە ئەڵێین توێژەر توێژەرە و کەسی کە توێژینەوە کات و خەریکی دۆزینەوە و داهێنان و چەند شتێکی دیکەیە بەشێکی کەمیان ئەوەن و ئەوەی دیکەی کە دەمێنێتەوە مەسەن بۆ نمونە لەگەڵ کارگەیەکە کارەکات کاتێک تۆ توێژینەوەیەکەکەی لە هەمان و کارگەیە کاتێک کە شتێکی ئەو کارگەیە بۆ دەرەکەوێت باشە زیان بە کارگەکە ئاگەێنێ دەی مامۆستاکە دکتۆرەکە یاخو پرۆفیسۆرەکە چونکەم توێژەر نییە معریفێکی زانستی نییە ناتوانێت و پێی هەزم ناکرێت کە تۆ ئەم توێژینەوەی کە تۆ کردوتە ئەم شتێک کە تۆ دەرەخستووە بچیتە بەردەمی و باسی بکەیت بەڵکو یەکسەر بیسڕیتەوە یەکسەر لە ناوی بەریت ینی کێشەی سەرەکی لە ناو باشوورە باشە لە ناو باشوورە ئەوەیە کە ئێمە توێژەرێکی زۆر توێژەرمان زۆر زۆر کەمە وەکو چۆن لە پێشووترا لە کاتی قسەکانە زۆر دووپاتمە کردو کە ئێمە پێویستمان بە ناوەندێکی لێکۆڵینەوە یاخۆ ئەکادیمی زانستی هەیە لەبەر ئەو مەبەستە لەبەرەوەی ڕێژەیەکی زۆر کەم لە توێژەرمان هەیە کە تۆ کاتێک کە تۆ ئەمانە هەبوو ئەو فێرخوازانی کە لە بەردەستان تووشی جۆرێک لە نائومێدیە بن مەسەلەن لە ماوەیە ئەوەی کە ماوەیەک پێش ئێستا شتێکە بڵاو کردەوە لە فەیسبووکە ئەوەی کە کابرا بەحسی هەیە و ئەچێت بە پارە ئەیکڕێت و بە پارە بۆ یەکەن یعنی کام ئەگەر سێر بکەین تەلەبەکە تووشی نائومێدیە بێت باشە سا مەسەلەن من خۆم ماوەی سێ مانگ خەریکی لەگەڵ هاوڕێکمە خەریکی توێژینەوەیە بووین مەجموعەیە شتی زۆر گرنگمان دەست کەوت یعنی ئەوەی کە بەجدی یەکە ئێمە ئەو ئەنجامەمان بینی پێمان سیر بوو کە تا ئێستا تووشی شێرپەنجە نەبووین ئێمە باشە بەڵام لە پاشان وتیانە بێ لای بیت وتیانە بێ لای برن وتمان بۆ وتیانە بەرەوی ئەو کەسە و فلان ئەو کەسە نابێ بیبینێ زیان بە سوعی کوردستان نەگەیەنین و نازانم چی لەبەرەوەی تووشی کێشەی یاسایی بنەوە ئێمە چۆ دەردی کابرا ئەڵێ کەسانێکی بێ پشتین باشە بۆیە لامان برد بە کورتەکەی یعنی کێشەی ئێمە ئەوەیە کێشەکە سەتاییترین شت ئەگەرێتەوە بۆ دکتۆر و پرۆفیسۆر و مامۆساکان لەبەری ئەوان پێویستیان بەوەیە هەر هیچ نەبێ پەرە بە خۆیان بن بگەنە ئاستێکەوەی کە پێیان بوو توێژەر پێیان بوترێت توێژەرێکی زانستی نەمانە کاتێک ئەمە ڕوویا ئەو کاتە شتەکان خۆیان ڕاست دەکرێنەوە شتەکان ئەو کاتە تەلەبەش فێرخوازیش مەجبورە بێت کە خۆی خەریکی ئەو کارە بێت کە پێ ئەسپێرێت نەوەک ئەوەی بچێت بە دوای مەتبەعەیا بگەڕێت بۆی. بکەن و بۆی ساکەن من زۆر هاوڕاتم ئەو کاتێک کە منیش لە زانکۆ بووم ویسیان دیبەیتیان ڕێکخەن ئینجا مامۆستا پرۆفیسۆرەکەمانی وت چ بابەتێک حازر کەن و بزانین چ بابەتێک هەڵبژێرینەوانە ئێمە وەکو بەشی ئینگلیزی زۆر بابەتمان ئامادە کرد یەکێک لەوانە وتمان لە نێوان سیکۆلارزم و ثیۆکراسیە دانەیەکی تر ئایا کارەکانی شکسپیر پەیوەندیان بە سەردەمی ئێستاوە هەیە یان نا یعنی لایەنێک ئەوانەی کە پشتگیری لە کارەکانی شکسپیر دەکەن بۆ سەردەمی ئێستا لایەنێک کاڵن شکسپیر گرنگ نییە لەم سەردەمە یعنی دووسێ بابەتی وامان دیاری کرد کە بابەتی گرنگ بوون بۆ نمونە ثیۆکراسی و سیکۆلارزم زۆر گرنگە بۆ بۆ یعنی بارودۆخی سیاسی و کۆمەڵایەتی وڵاتی ئێمە شکسپیر بە هەمان شێوە، بۆیە بزانین ئایا ئێمە دەستبەرداری ئەو مێژووە کۆنە بین لە ئەدەبیات کە هەمانیان لە ئێستا بەکاری بێنین؟ ئیتر دوو سێ بابەتی وا بوون هەموویان ڕەت کردەوە، وتیان کاکە ئەو بابەتە موشکیلەن ئەو بابەتانە نابێ. لە کۆتاییە دوو جامیعەی گەورە، ناوی جامیعەکانی خۆمەوە جامیعەی تر ناڵێم، بەڵام دوو جامیعەی گەورە و گران لەسەر چی؟ لەسەر چی دیبەیتمان کرد باشە ئایا لە گوند بژین یان لە شارا بژین؟ کامیان باشترە؟ ئێ ئەخر کاکە نە پەیوەندی بە زمانی ئینگلیزیەوە هەیە نە پەیوەندی بە بوارەکەی ئێمەوە هەیە ئێ کاکە ئێمە هاتین بۆ نمونە دیبەیت کرد لەسەر ئەوەی یعنی بۆ نمونە تا چەند تۆ بڕاو هەیە ئەگەر هات و زانست تەداخولی کۆمەڵێک بابەتی ئەدەبی کا چۆن زانستیانە لە ئستادیگانە کۆڵینەوە هاتبوون چی وەڵا لە گوند بژین یان لە شارا بژین اینجا ئارگومێنتی زۆر بیدایی و زۆر ئەوە ڤیدیۆکەشم ماوە دوایی بیسڕمەوە لە فەیسبووکە شخصیەکەم حەیام نەچێ نا خۆی کێشەکان ئەوانەن ینی ئەو دووبارە ینی هیچ ڕێگەیەک نییە جگە لەوەی کە بگەڕیتەوە ئەوەی کە بڵێ هیچ دابرانێک ڕووی ناوە ئەمە پێویستمان بەوەی ئەو دابرانە ڕووبا بەڵام ئایا کەی و لە چ سەردەمێک و لە چ شوێنێکا ڕوو ئەیات ئەوە بۆ خۆی گرنگە ئەگەر دیقەت بکەم و مەسەن بە هەر چوار پارچەکەی کوردستانەوە باکوور باشوور ڕۆژاوا ڕۆژەڵات باشوور ڕۆژ بە ڕۆژ دائەڕمێ ینی ڕۆژ بە ڕۆژ زیاتر ئەچێتە دواوە مەسەلەن سێری باکوورەکەی سێری ڕۆژەڵاتەکەی سێری ڕۆژاواکەی کەسانێکی تایە کە تۆ دڵێ پێیان خۆشە بێت کاتێک ئەبینی مەسەلەن کوردە ڕۆژەڵاتیەکان کاتێک لە دەرەوە ئەیانبینی لە چالاکی ناوەستن. ئێستا من هۆژین ببورە قسەشم پێ بڕی بەڵام ئێستا بۆ منە هۆژین من چەند ڤیدیۆیەکم بینیون ئەو گفتوگۆیانەی کە لە کەناڵی یوتوبەکار چەنە ڤیوی زۆر کەمە بەڵام گفتوگۆی زانستی زۆر پێشکەوتوو لە بواری consciousness ە ئێستا consciousness یعنی لە کوردستان هەر نازانن چیە بەس فەلسەفەی ئەقڵ هەیە فەلسەفەی ئەقڵەکەش بە سەقەتی هەر لە دێکارتی کۆنەوە ماونەتەوە بالضبط یعنی ئەوەیە ئەوەیە کێشەکان بڵێ ینی ئەوەیە کێشەکان مەسەلەن لە باشوور ڕۆژ بە ڕۆژ بەرەو دواچین بەڵام کاتێک مەسەلەن سێری ڕۆژهڵاتەکەی جگە لەو کۆمەڵەی هۆژین بە سەدان دکتۆری چاکیانێ کە لە دەرەوەی وڵاتەکەی خۆیان کارەکەن کوردیشن باشە مەسەلەن لە باکوور کۆمەڵێک کورد دەبینیت خەریکی کارکردن و پەرەپێدانی زانستن مەسەلەن لە ڕۆژئاوا ئەبینی ڕۆژ بە ڕۆژ ڕۆژئاوا دووبارە ئەکەوێتەوە سەر پێی خۆی و بەرەو پێش ئەچێ بەڵام کاتێک کە سێری باشوور ئەەکەیت ینی ڕۆژ بە ڕۆژ سەلەفیەت زیاکە ڕۆژ بە ڕۆژ توند و تیژی زیاکە ڕۆژ بە ڕۆژ ینی دۆخێکە بۆ خوڵقێنێک کە تۆ خەریکی ینی خاتە دۆخێکەوە کە ئەگەر واو لێکا کاتێکە خەریکی زانستەکەشی تۆ تو دووچاری ڕەشببینیەکی زۆر بکە بەڵام دوجار ئەوەی کە ئیرادەکەی هەبێت ئەوەی کە ئەمێنێتەوە بۆی هەر بەردەوامیەکەیە بەڵام بەڕاستی بۆ من جێگەی داخە کە لە باشوور ڕۆژ بە ڕۆژ ئێمە بەرەو دوا ئەچین بەرەو پاشکەوتن ئەچین پێش ناکەوین. لە کاتێکا خۆی بوایە پێچەوانە بوایە بەو هەلومەرجە سیاسیەی و ئەو چوزانم ئەو access ەی کە ئێمە هەمانە بۆ ئینتەرنێت هەتا دوایی بوایە زۆر جیاوازتر بوایە بەڵام زۆر ڕاست. ئیتر وای لێهاو بەڵام خۆشحاڵیشم کەسانی وەکو کۆچەر بیرکار ئازاد بۆنی و مامۆستا حوسێن حوسێنی و ئەمانە نمونەی زۆر باشن و هیوادارم نمونەیان زۆر بێت هیوادارم ئەلەن جان ئەگەر وتەیەک شتێکە ماوە دوایین وتە و دوایەوە کۆتایی پێێنی کامۆ جان دەست و چاو خۆش بێ زۆر سپاس بۆ دیداری کە ڕێکە خست دڵیان گفتوگۆ بۆ شتێکە بۆی کە دوولایەن سوود بە یەکتری بگەێنەوە گەوەی کە دوجار چۆنەڵی تونند و تیژی لێ بکەوێتەوە. و دووبارە دەستخۆشی لەکەم و ئەم هەوڵانت بەجددی بزۆر زۆر بەرز ئەنرخێنم لەبەرەوەی ئیشێکە کە پێویستە هەبێت پێویستمان بەوەیە کە ئیشێکی لەم شوێی کە تۆ ئێستایەکەی پێویستمان بەوەیە کە هەبێت واتە شتەکە پێویستیە و دووبارە دەست خۆش و زۆر سپاس بۆم دیدار. سپاس بۆ تۆ ژەلەن گیان، سپاس بۆ بیسەرانیشمان، هیوادارین تا زنجیرەیەکی تر کاتێکی خۆش بۆ هەمووتان و هیوای کاتێکی شاد بۆ هەمووتان ئەخوازین.